پێشمەرگە دێرینەکانی هەموو لایەمەوە کۆمەڵی پێشمەرگە دێرینەکانی کوردستان بگلین لە موچە لە بە ئەوەی ما ساڵی 2015 هەشت موچەمانوە گرتووە 2016 هەشت موچەمانوە گرتووە 2017 ئێستا مانگی چوارە تا ئێستا موچەمانوە نەگرتووە ئەنی ئەمە نازانم لە چی نیەکە تۆ ئەم حکومەتە ئەم وڵاتە هەیە بە خوێنی شەیدان و بە ئەرکومان و بوونی پێشمەرگە و میلەتەکەمان دروست کراوە بەڵام ئێمە لێی بێ بەشین ئێمە لە ساڵی 2016 مانگی هەشتا سەردانی بەڕێز کاک مەسعود بەرزانیمان کرد لە مانگی ساڵی 2015 سەردانی ئەنجومەنی وەزیرانمان کرد بە هەموو داخوازەکانمانەوە بەلای هەردوو بەڕێزیان چین ئەوەمان کرد کە موچەکانمان کە نوچەکانمان بدرێ وە خۆی پێشمەرگە لەبەرەوە ناتوانێت ئەو پێشمەرگە وەختی پێشمەرگە بووە گەنج بووە توانای هەبووە وەسعی ژیانی باش بووە ئیستا هیچ چی نیە ئیستا ناتوانێت کەسابەتێکی بکرێ ناتوانێت کرێکاری بکرێت ناتوانێت وەزیفەیەک بهیچکە بەڵێنی دا کاک مەسعود بەرزانی بەڵێنی ئەوەی دا کە موچەکان بخاتە سەر وەزارەتی پێشمەرگە لیستەکانمان چاپ کردن ئێمە لیستەکانمان چاپ کردووە پاکمان کردووە تەقدیمیشمان کردووە مزەکەرێکشمان بۆ ناردوو بۆ بەڕێزی لە ڕێگەی ڕایۆشکارە سەربازیەکەی خۆی ومامۆستا بکرەوە ئەوە بۆ ماوەی سێ مانگەتی تا ئێستا وەڵامی نەداوێنێتەوە